و هەوڵ ئەدەن ڕیزی ناوخۆی موسڵمانان تێکدەن، چونکە لە ناوخۆوە ئەگەر ڕیزیان تێک بچێ هەموو ئیشەکەیان فەشەل ئەهێنێ. هەر دەوڵەتێک ئەگەر لە ناوخۆ ڕیزەکانی یەک نەبن دەوڵەتێکی فاشیلە. جوولەکە بە تایبەتی دوژمنی ناوخۆ بوو لە مەدینە و هەوڵیەدا زۆر لە ناوخۆوە وەزعی موسوڵمانان تێک بدا. بۆیە تەماشاکەن خۆشەویستەکانم کابرایەکیان یەکێ لە گەورەکانیان کە شاسی کوڕی قەیسی یەهودی بووە، ئیمامی تەبەری بۆمان ئەگێڕێتەوە ئەڵێ کابرایەکی زۆر بێدین بوو، زۆر کافر بوو و زۆر دژایەتی موسوڵمانانیشی ئەکرد. ئەم کابرایە ڕۆژێک تێپەڕ بوو بەلای کۆمەڵێک لە موسوڵمانانا، تەماشای کرد ئەو دوو عەشرەتەی کە پێش چەند ساڵێک بەر لە هاتنی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم خوێنی یەکیان ئەڕێژت، 100 ساڵ بوو جوولەکە لە بەینیانا بوو بۆ تێکدانی نێوانیان، هەرچی جەنگاوەر و پیاوی لێهاتوو هەیە لە نێوانیانا کوژرا. وا ئێستا محمد بەم دینە تازەیە جارێکی تر هەموویانی خستە یەک و ڕیزیانی کرد بە یەک ڕیز، زۆر بێ تاقەت بوو لەمە. یەکێک لە گەنجەکانیان هان ئەدا و هەندێ شیعری فێر ئەکا بە تایبەت ئەو شیعرانەی کە لەو کاتەیا لە کاتی جەنگی نێوانی ئەو دوو عەشرەتە لە عەڕەب وتراوە لە کاتی جەنگەکانا بە تایبەتی ڕۆژی بوعاث کە ڕۆژێک بوو جەنگێکی زۆر خوێناوی لە نێوانی ئەوس و خەزرەجا ڕوویدابوو کە بە سەرکەوتنی ئەوس کۆتایی پێهاتبوو، باسی ئەو کاتەی هەڵەدایەوە، شەڕی نێوانی ئەوس و خەزرەج لە ڕۆژی بوعاث. هانی دا وتی بڕۆ نێوانیان و هەوڵدە نێوانیان تێکدە. ئەمیش چوو لە کاتی دانیشتن و دەمەتەقێ کردن و ئەمانە، هەندێ لەو شیعرانەی وت حەماسەتی خەزرەجیەکان هەڵسا کە لەو شەڕە ئەوان دۆڕابوون و یەکسەر دەستیان کرد بە قسەکردن و ئیتر وەکو چۆن بڵێی حمیەی جاهیلیەت گەرمی نەفامی لەگەڵ ناوهێنانی عەشرەتا لە مێشکی ئینسانا سەر هەڵەداتەوە. هەر باس عەشرەت کرا، ئەمان دەستیان کردە وەسفدانەوەی خۆیان، ئەوانیش دەستیان کردە وەسفدانەوەی خۆیان و پیاوەکانیان کە لەو جەنگە نەکوژراون، یەکسەر هەردوولا پەلاماری چەکیان دا و داوای چەکیان کرد. یەعنی لەوەیا بوو شەڕ جارێکی تر دەست پێ بکاتەوە لە بەینی ئەم دوو عەشرەتە کە ئێستا زۆرینەیان موسڵمانن. یەکسەر یەکێکی عاقڵیان خەبەر ئەگەیەنێتە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم، کە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم خەبەری ئەبێتەوە ئەکەوێتە نێوانیان بە پەلە خۆی و هەندێک لە ئەصحابەکانی مهاجرین ئەبوبەکر و عومەر و ئەوان دێنە نێوانیان و یەکسەر پێیان ئەڵێن، پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەفەرموێ، اتدعون الجاهلیە وانا بین اظهرکم، جارێکی تر هەم دووبارە گەڕانەوە بۆ ناوهێنانی جاهلیەت و عەشرەت و عەشرەتبازی لە کاتێکا کە من لە نێوانتانام دوای ئەوەی خوای تعالی بعد ان اکرمکم اللە بالاسلام، دوای ئەوە خوای تعالی ڕێزی لێنان و کردنی بە موسڵمان، جارێکی تر ئەگەڕێنەوە بۆ شتە بۆگەنەکە، وقطع به عنکم امر الجاهلیە والف بینکم دعوها فانها منتنە، واز لەم بانگەوازە بێنن، بانگەوازی جاهیلیەت، بانگەوازی عەشرەتایەتی و نەفامی، وازی لێ بێنن، بەڕاستی ئەمە بۆگەنە، بڕواتە ناو هەر مللەتێکەوە ئەیگەنێنێ. عەشرەت و قەوم و ئەوانە ئەوەندە باشە کە لە سنووری خۆی تێپەڕ نەکا. کە لە سنووری خۆی تێپەڕی کرد گەیشتە کاتی ئەوەی کەوا ئەم بکاتە شمشێرا و ئەو بکاتە شمشێرا، ئەم بکا بە چەکا و ئەو بکا بە چەکا لە حەق و ناحەقا، کەوابوو ئەمە بۆگەنییە، ئەمە تێکدانی ڕیزی مللەتە. جا ئەم قسانەی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم وەکو ئەوە وابوو ئاوی سارد بکەی بەسەری ئاگرا. زۆر پەشیمانەوە بوون و سەحابەکان زۆر پەشیمان بوونەوە. بەڵام ئەوان سەرەتایان بوو لە لە ئیسلامەتیا. نەحەقیان مەگرە جارێکی تر بیر لە عەشرەتایەتی و لە قەومایەتی بکەنەوە. بۆیە زۆر پەشیمانەوە دەستیان کرد بە گریان و باوشیان کرد بە یەکتریا. ئەوسەکان بە خەزرەجەکان و خەزرەجەکانیش بە ئەوسەکانە. خوای تەعالا ئەم ئایەتانەی دابەزاند لە قورئانی پیرۆز لە سورەتی ئالی عیمران ئایەتی 99 تا 105. خوای تەعالا ئەفەرموێ قل یا اهل الکتاب لم تصدون عن سبیل اللە من آمن تبغونها عوجا وانتم شهداء وما اللە بغافل عما تعملون. پێیان بڵێ ئەی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەی ئەهلی کیتاب، ئەی جوولەکە عەلە ئەساسی ئەوە ئەهلی کیتابن، ئێوە ئەبێ چاکساز بن، ئەبێ چاکەکاری بکەن، بەڵام بۆ ئەڕۆن ئەبنە مایەی فیتنە و ئەتانەوێ ئەوانەی کە ئیمانیان هێناوە بەینیان تێک بدەن، حەزەکەن لار بنەوە، لە ڕاستە ڕێگا لابدەن و لار بدەن ببنەوە، لە کاتێکا ئێوە خۆتان شایەتن ئەزانن ئەم دینە حەقە. ئەزانن ئەو لاربوونەوە لاریە و خراپەیە، وما اللە بغافل عما تعملون، بەڕاستی خوا بێئاگا نیە لەم کارە پیسەی ئێوە کە ئەیکەن. ئەمجا خوای تەعالا ڕووەکاتە ئیمانداران و ئەفەرموێ، یا ایها الذین آمنوا، ئەی ئەوانەی کە ئیمانتان هێناوە، ان تطیعوا فریقا من الذین اوتوا الکتاب یردوکم بعد ایمانکم کافرین، ئەگەر بە گوێی هەندێ لە ئەهلی کیتاب بکەن لەوانەی کە ناو خۆیانیان ناوە مەسیحی یان لە جوولەکەکان ئەگەر بە گوێیان بکەن بەڕاستی هەڵتانەگەڕێننەوە جارێکی تر بۆ سەر ڕێبازی کوفر و بێدینی. حەتا ئیسەیش حەتا ئێسەیش هەر وایە خۆشەویستەکان وەڵاهی هەتا ئیسەیش ئەگەر ئێمە بە قسەیان بکەین هەڵمانەگەڕێننەوە. وکیف تکفرون وانتم تتلی علیکم آیات اللە وفیکم رسوله ومن یعتصم باللە فقد هدی الی صراط مستقیم. ئێوە چۆن جارێکی تر ئەگەڕێنەوە بۆ سەر کوفر و بێباوەڕی، یەعنی ئەو تەفریقەیە خۆشەویستەکانم، ئە ئەو دووبەرەکییە کە بەهۆی عەشرەتەوە لەو کاتە دروست بووە، ئێسەیش بەهۆی حزب و بەهۆی قەومیەتەوە دروست ئەبێ، بەڕاستی ئەوە کوفرە. ئەوە کوفر و بێ دینیە خۆشەویستەکانم ئێوە چۆن جارێکی تر ئەگەڕێنەوە بۆ سەر کوفر و بێ دینی لە کاتێکا کە خوای تەعالا ئایەتەکانی قورئانی بۆ دابەزاندن قورئانتان لە نێوانا ئەخوێنرێتەوە ئاخر حەیف نیە ئوممەتی ئیسلام تازە تازە بڵێ وەڵا ئەمە عەشرەتی فڵانە و ئەمە عەشرەتی فڵانە و ئەم وەسفی خۆی باتەوە ئەو وەسفی خۆی یان ئەمە حزبی فڵانە و ئەوە حزبی فڵانە لە کاتێکا کە خوای تەعالا قورئانیشی بە لە نێوانا دابەزاندن و بەسەریانا ئەخوێنرێتەوە و پێغەمبەرەکە ها لە نێوانیانە جا پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەگەر ئێستا لە نێوانیشمانە نەوێ وەک لاشە وەک جەستە بەڵام سوننەتەکانی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم زیندووە لە ناومانە هەرکەسێ دەست بە دینی خواوە بگرێ بەڕاستی ڕێگا ڕاستەکەی گرتووە، بەڵام هەرکەسێ دەست بەو حزبانەوە بگرێ، هەرکەسێ دەست بەو عەشرەتانەوە بگرێ و بیکا بە عەشرەتایەتی و بیکا بە حزبایەتی وەڵاهی لە ڕێگا ڕاستەکە لایداوە. ئیتر با بێتە خۆیا، با موحاسەبەی خۆی بکا. یا اهل یا ایها الذین آمنوا ئەی ئەو کەسانەی کەوا ئیماندارن، اتقوا اللە حق تقاته لە خوا بترسن، خۆتان بپارێزن لە نافەرمانەکانی خوا، بە شێوەیەک کە شایستەی خوای پەروەردگارە، ولا تموتن الا وانتم مسلمون، مەمرن ئیلا بە دیندارێتی نەبێ نەک بە عەشرەتایەتی و حزبایەتی، حەیفە حەیفە ئێوە سەحابەی پێغەمبەرن، حەیفە ئێوە ئوممەتی ئیسلامن، تازە تازە وەڵاهی زۆر عەیبە، واعتصموا بحبل اللە جمیعا، هەمووتان دەست بگرنە دینەکەی خواوە یەک حەبل هەیە کە حەبلی خوایە ئەگەر هەمووتان دەستی پێوە بگرن ئیتر نەجاتتان ئەبێ ولا تفرقوا دووبەرەکی و تەفریقە لە نێوانی خۆتانە مەنێنەوە واذکروا نعمة اللە علیکم دائما نیعمەتەکانی خوای تعالی لە یاد مەکەن بیخەنەوە بیری خۆتان اذ کنتم اعداء ئێوە پێشا گشتان دوژمنی یەکتری بوون هەر کەسێ بۆ لای خۆی هەوڵێدا. اذ کنتم اعداء فالف بین قلوبکم ئێوە دوژمن بن خوای تعالی کردنی بە یەک و دڵتانی کرد بە یەک فاصبحتم بنعمته اخوانا ئەمڕۆ بە نیعمەتی خوا گشتتان بوونە بە برا جاران ئەم ئەیوت برای دایکی و برای باوکی ئێسە ئەڵێ برای ئیسلامەتی برای دایک و باوکیش ئەوەنەی برای ئیسلامەتی قایم نییە جاری وا هەیە برایەکت هەیە برای دایک و باوکیە بەڵام. بە هیچ شێوەیەک نە لە تەنگانە و نە لە خۆشیا نیە لەگەڵتا، لە خۆشیا حەسودیت پێ بە، لە تەنگانەشا دژمن یەعنی دەستت ناگرێ یان نیە لەگەڵتا پشتت ناگرێ. بەڵام برای ئیمانی لە خۆشیشا دوعای خێرت بۆ ئەکا و حەسودیت پێ نابا و لە کاتی ناخۆشیشا پشتگیرتە و هاوکارتە. ئەی برای ئیمانی باشترە تا برای دنیایی، برای دایک و باوکی. ئەمجا خوای تەعالا ئەفەرمێ وکنتم علی شفا حفرە من النار ئێوە ئەگەر لەسەر ئەو ئەو نەوعە ئەو بیروبۆچونەی خۆتان کە لە جاهلیەتا هەبوو لەسەر ئەوە بمایەن لەسەر لێواری ئاگری جەهەنم بوون. ئە ئەم تەفریقەیە بە ناوی هەر ناوێکەوە هەیە هەر ناوێکی لێ بنە لەسەر لێواری ئاگری جەهەنمای. بەڵام خوای تەعالا فانقذکم منها خوای تەعالا ڕزگاری کردن. کذلک یبین اللە لکم آیاته لعلکم تهتدون خوای تەعالا ئاوا ئایەتەکانی خۆیتان بەسەرا ئەخوێنێتەوە بۆتانی ڕوون ئەکاتەوە تاوەکو ڕێگای ڕاستەقینە ڕێگای هیدایەت بگرنە بەر با ئوممەتێکتان هەبێ لتکن ولتکن منکم امە یدعون الی الخیر ویامرون بالمعروف وینهون عن المنکر واولئک هم المفلحون با دائیم ئوممەتێکتان تیابێ خەڵکانێکتان تیابێ خەڵک بانگ کەن بۆ لای چاکەکاری، ئەمر بە چاکە بکەن، نەهی لە خراپە بکەن، بە ڕاستی ئە ئەوانە سەرفرازن، ولا تکونوا کالذین تفرقوا واختلفوا من بعد ما جاءتهم البینات من بعد ما جاءهم البینات وأولئک لهم عذاب عظیم وەکو ئەوانە مەبن کە خوا ئایەتەکانی تەوراتی بۆ دابەزاندن، ئایەتەکانی خۆی بۆ دابەزاندن، بۆی ڕوون کردنەوە، بەڵام دوای ئەوەش ئەوان هەر خەریکی تەفریقە و خەریکی دووبەرەکی بوون، بەڕاسی ئە ئەوانە خوای تەعالا سزایەکی زۆر گەورە و بە ئازاریان ئەدا. کەوابوو لەم ئایەتانەوە بۆمان ڕوون بوویەوە کە ڕێبازی تەفریقە، ڕێبازی دووبەرەکی، ڕێبازی هەرکێ بۆ خۆیی ئەبێتە مایەی ئەوەی کەوا مللەت زەعیف کا، وڵات زەعیف کا، قوتت ناهێلێ، ولا تنازعوا فتفشلوا وتذهب ريحكم، بەربەرەکانیە مەکەن بە هەر ناوێکەوە بێ خۆشەویستەکانم، هەر ناوێک، ناوێکی تازەی ئێسە، ناوێکی کۆنەی قەدیم، هەر ناوێک بێ ببێتە مایەی بەربەرەکانی و هەرکێ بۆ لای خۆی، ولا تنازعوا فتفشلوا، واللە فەشەل تێرن، واللە بۆنتان نامێنێ، قوتتان نامێنێ، دوژمن بە ئاسانی زاڵ ئەبێ بەسەرتانا. ئامان وریای تەفریقە بن.